بژی ئیستیعمار! ئەمە لە سایەی سەری پارتی و یەکێتی و ئیحتیلالی تازەوە کە لە 2003 ئەمریکا هاتە ناو عێراقەوە و کوردستانیش بەشێکە لەو کە داگیری کرد. پێش 50 ساڵ لە گوند و شار خەڵک دەیوت با بڕوخێ سەرمایەدار. مردن و ڕووڕەشی و نەمان بۆ نۆکەرانی ئیستیعمار. کەچی کاتێ بەسر پێرار کە کوردێکی موستەزعەفی کەرکوکی لە ماڵی خۆی بە سووکی لەگەڵ زارۆی بچووکی کەوتە هاوار مردن بۆ ڕێباز و هەستی هێزی ئیمپریالیستی با بڕوخێ ئیستکبار مردن و ڕووڕەشی و نەمان بۆ نۆکەرانی ئەمریکا و دارودەستی هێزی پارتی و یەکێتی بە تۆمەی تیرۆریستی کیسەی ڕەشیان کردە سەری و زنجیریان کردە دەستی. ئایا دەتەوێت ببیت بە یەکێک لە خوێندکارەکانی مامۆستا کرێکار؟ زانکۆی ئازادی دیراساتی ئیسلامی زادی بۆ خوێندنی زانستی شەرعی.